کاگلیوە ئەحمەد بەیانیتان باش ئەگەر باز لە پێشڕەویەکانی پێشمەرگە بکەیت لە میحوەری خازت بەچی گەیشتون؟ بۆ تەواوکردنی پرۆسەی ئازادکردنی ئەو سنوودانی ماوەیەکە لەژێر دەستی داعشدا هەیە ئەوڕۆ بەیانی دەستمان بە ئۆپراسیۆن کردەوە ئێستا تەواوی وێنەکان کەوتۆتە بەردەستمان خەریکی پاکردنەوەی ناوگوندەکانی. بڵێ ئەگەر باز لە زەرەر و زیانەکانی داعش بکەین هیچ زانیاریەکتان لایە؟ زانیاری تەواومان ئێستا لا نییە، بەڵام تاکید کوژراوێکی زۆریان هەیە هەراتون بە چاوی خۆشمان نەماندین چۆن هەردێن. بڵێ ئەگەر باسی ڕۆڵی هاوپەیمانان بکەین لە کۆنتڕۆڵکردنەوەی گوندی خازردا، لە کۆنتڕۆڵکردنەوەی گوندی خازر، لە کۆنتڕۆڵکردنەوەی ئەو منتیقانە خازر بمبورە گوندەکانی دەوروبەری خازر ڕۆڵەشی بەرچاویان هەبوو بۆ بەیانیش هەر تیارەوە تا ئێستاش بەردەوامە. بڵێ لە چەند میحوەرەوە تا ئێستا هێرش بەردەوامە؟ لە میحوەری خۆمان تقریبا خلاص بووە، یعنی میحوەری ما بەس تەفتیشکردنی نێوانیەکان ماوە دەنا هەموو گوندەکان جیداینێت. ئەو هێزانەی کە هاوکاریتانەکەن جگە لە هێزی هاوپەیمانان هیچ هێزێکی تر هەیە؟ بەس تەنها پێشمەرگەی و لەگەڵ تیارەی تەحالف. تەنها هێزی پێشمەرگە. ئەگەر باز لە ژمارەی شەهیدەکان یاخود دینارەکانی پێشمەرگە و کوژراوەکانی داعش بکەین، والله ئەمە شەهید و بریندارمان هەیە بەتاکید، بەڵام ئەسایی کاملم لەکرد نییە، بەڵام لە داعشی زۆر کوژراوە، بەڵام تا ئێستا خلاص نەبووە پرۆسەی ناو خاوێنکردنەوەی ناو گوندەکان بە چاردەورەی گوندەکان چیداوە بە تەواوەتی بەرنامەکە کۆتایی پێهاتووە، بەڵام ناو گوندەکان پاک بکرێتەوە. ئەو داعشانی کە لەناو ئەو گوندانە بوون کە ئێستا کۆنتڕۆڵ کردناونەتەوە کوژراون یاخود بەرەو شوێنێکی تر هەڵاتون؟ کوژراوە ئەوەی هەڵاتوە. بڵێ بەوردی تا ئێستا چەند گوند کۆنتڕۆڵ کردووەتەوە لیوا؟ تا ئێستا 9 گوند کۆنتڕۆڵ کرایتەوە. لە کۆی چەند گوند؟ لە کۆی پرۆسەکە تەواو بەگشتی 9 گوندە و هەر نۆی کۆنتڕۆڵ کراوەتەوە؟ بەڵێ 9 گوندمان تا ئێستا کۆنتڕۆڵ کردێتەوە. بڵێ لیوا ئەحمەد کۆی ئەندامی فەرماندە لە میحوەری خازر ڕاستە و خۆرە سەرهێڵی تەلەفۆن لەگەڵمان نابووی. سپاس بۆ خستنە ڕووی زانیاریەکانت.